لانجمنی نوێنەران بۆ بەدیهێنانی مافەڕەوەکانی گەلی کورد، هەروەک ناکۆشیە سیاسیەکانی کوردستان نەگوازنەوە بۆ بەغدا. دەستپێکردنەوەی وەرزی یەکەمی ساڵی دووەمی یاسادانانی پەرلەمانی عێراق لە کاتێکدایە کە بەغداد بە پێی دەستوور مامەڵە لەگەڵ هەولێر و ئیدارەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی کوردستاندا ناکات. سەرۆکی لیژنەی دارایی و ئابووری لە ئەنجومەنی پارێزگای کەرکووکیش داوا لە تەواوی نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق دەکات پێداگری جددی لەسەر وەرگرتنەوەی بودجە و مستحقاتی پارێزگاکە بکەن و ئەم جارە بە دەستی خاڵی نەگەڕێنەوە. ئەم قۆناغی ئێستا کە کەرکووکی پێپەر تێپەڕێت قۆناغی ئەزمەیەکی اقتصادیە و بڕینی بودجە لەلایەن بەخاوە، بۆیە ئەبێ هەموو پەرلەمانتارە کوردەکان بەتایبەتی پەرلەمانتارانی کەرکووک پێداگریەکی تەواو بکەن لەسەرەوەی کە مستحقاتی کەرکووک بگاتە کەرکووک، چونکە بەڕاستی کەرکووک ئەوان نوێنەری ڕاستەقینی خەڵکی کەرکووکن، ئەکرێ بە هەموو شێوەیەک هاوکاری ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک بکەن. چالاکوانانی سیاسیش لە کەرکووک یەک دەنگی و هاوهەڵوێستی نوێنەرانی کورد لە نێو پەرلەمانی عێراقدا با گرنگ و پێویستیەکی حەتمی دەزانن و ڕایەگەێنن نابێ ڕێگە بە خۆیان بدەن ئەو ساردیە کاتەی ئێستای هەرێم بگوێزنەوە نێو پەرلەمانی عێراق، بەڵکو پێویستە کۆدەنگ و سوورتر بن لە پێناو وەرگرتنەوەی ماف و پرسا چارەنووسسازەکانی گەلەکەمان. کار لەسەر چارەسەرکردنی کێشە هاوڵاتراوەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا بکەن، چی ئەم پرسانە پرسیر نیشتیمانین و تێپەڕبوون و خەمساردی و هەر ململانەیەکی داخلی بگوازرێتەوە بێ بە نەتیجە کاریگەری نێگەتیڤ لەسەر پرسی کورد بە ئایندەی عێراقدا بنێ، ئەمە مەسئولیەتێکی گەورەیە بەر لە هەر کەس پەرلەمانتارەکان مەسئول لە ئاست ئەم مەوزوعاتی پەرلەمانی عێراق یەکێک لە ناوەندە زۆر گرنگ و کاریگەرەکانی ململانەکردنی هێز و سیاسەکانە، جێگای دەرکردنی قانونە لەبەر ئەوە پەرلەمانتارەکان ئەگەر یەکتیم بن یەک هێز بن بە یەک ئەشەندا بە یەک جەستەوە کار بکەن دەتوانن کاریگەری زۆر بەهێز و خەنەسەر ئایندەی کورد لەگەڵ عێراق. لە بەغدا ئێمە پێویستەکە دیفاع لە کێشە جەزریەکانی ئەساسیەکانی هەرێمی کوردستان بکەین، لەوێ کێشەی نەوت، کێشەی پێشمەرگای، کێشەی دارایی، مستحقاتی پارێزگای کەرکووک زۆر زەروریە. بۆیە داواکارم لێن کە بە نەفەسێکی کوردانە کار بکەن لە بەغدا. لە چەند ڕۆژی ڕابردوودا دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک سەردانی بەغدادی کرد و بەجیا لەگەڵ هەر سێ سەرۆکایەتەکەی عێراق کۆبوو و پێداگری لەسەر ناردنی بودجە و مستحقاتی پارێزگاکە کردو لە بەرامبەردا بەڵێنی چارەسەرکردنی کێشەکانی لەلایەن هەر سێ سەرۆکایەتەکەوە پێدرا. لە ئێستاشدا هەمووان چاویان بڕیوەتە هەوڵەکانی نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق بۆ دەستەبەرکردنی مافەڕەوەکانی گەلەکەمان. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. لەسەر داوای پەرلەمانتارانی